ڕەنگە بڵێ بە دەیان دەفتەر دۆلاری ئەشێ زیان تێ. ئاگرەکەی کۆگاکانی عەربەت کۆنترۆڵ کرا و شەش کۆگا سووتاوە. لێرە خاوەنی هەشت سووتاوە. ئەگەر فەرموویتە ئێرە کە حاجی پێمان ناخۆش بوو بۆ خەسارەتی بەرتان کەوتووە. چی تیا بۆی جەنابێ؟ ئەوەی من تەلەفزیۆن ئەوەی ئێمە تەلەفزیۆنی تیا بوو جارە کۆگاگان فەرقی ئیسە بۆ نمونە ئەمە ئێمە 800 مەترە 800 مەتر گەورەیە تەلەفزیۆنی تیا بوو، موبەڕیدەی تیا بوو، گسکی تیا بوو، ئەشیای کارەبایی ناو ماڵ ئەوانە ئیتر ئەو ئەشیانەی تیا بوو. زیانەکانێ بە چەنێک ئەخەمڵێنرێ؟ خوایە وەکو دەقیق ناتوانم دەقیق بە ئیتر ڕەنگە بڵێ بە دەیان دەفتەر دۆلاری ئەشێ زیان تێ. تازە شتیشت ئەگەر بوو. چی ئەوە تۆ بۆ نمونە بارێ تەلەفزیۆنی هەر ڕەنگە تەلەفزیۆنەکە بای یانی زۆرە یانی ئەشیای کارەبایی هەمی گر ئەشیای گران بایە تر مەخزەنەکەی گەورەیە بە وەنیەوە مەخزەنەکە گەورەیە هەمی ئەشیای تو ئەشیاکان دیسە من ناتوانم دەقیق بڵێم ئەوە نییە. بچینە ئێرە ئەو کا حاجی ئەمەی کە هەبوو تازە بارتان بۆ هێناوە بۆ ئێرە وایە؟ نا دەمێکە باری کۆنیش تیا بەس باری تازەیشی تیا بوو ئەرەوەڵا لەم ڕۆژانە باری تازەمان بۆ هاتبوو. کاژمێر چەند ئاگاداریان کردیتەوە؟ یان؟ کاژمێر چەند ئاگاداریان کردیتەوە؟ 4 و 20 دەقە بوو ئاگاداریان بەس وابزانم 3 و 20 دەقە ئاگری گرتبوو 4 و 20 دەقە ئاگاداریان کردینەوە. زەرەر قورسە بەڵام شکرانەشی ئەوێ. سەد جار شکرانەیە مادەم کەسێک قەی نەکردووە مادەم کەس زیانێکی گیانی نەبووە هەروە ئەزانین ڕەنگە بە نسبەتی ئێمەوە وەزمان ڕەنگە باشتر بێ بەس خەڵکێکی تایە ینی زەرەرەکەی بۆ ئەو ڕەنگە ئیمکانەتی وای نەبێ ینی جێی ئەسەفە بوو. ئەو ئەوای پشتەوە کەسیانە ناسی کە زیانیان بەرکەوتووە؟ هەمیان ئەرە وەڵا ئەو کوڕەی هاتیا ئەو سەرکەوت ئەوە تۆزێ فەقیر حاڵ و فەقیرە ئەوە مەخزەنەکە ئەو کوڕی ترە دیارکۆ ئەوە دوو مەخزەنی سوتاوە. نەتانزانی هۆکارەکەی چی بووە بابەتە؟ هۆکارەکەی ئەوەی تاکو ئێستا هەڵاڵێن شۆرتی کارەبایە ئەوەی کە گومانە هەر شۆرتی کارەبایە بەس ئیتر شۆرتە کارەباکە ئەو حەرەسەکانمان درەنگ پیان وتین ئەگەر زوو ئاگاداریان کردیانەوە ڕەنگە ئەو زەرەرە بەو شێوە نەبوایە. باشە من شتێکم 20 لە دەمی چەند کەسێکەوە لە پشتەوە باسی وایە نەکە یان کارەبا بە قاچاغ ڕاکێشراوە شتی وا هەیە؟ بەو خوایە من شتی وا شک نابەم بە نسبەتی خۆمان و من شتی وا شک نابەم بەس ئیتر نازانم شتی وا هەبێ من ئاگاداری ئەوە نیم. ئیشەڵا خوا بۆ قەرەبوو ئەکاتەوە و زۆر سپاس دەکەم. بەڵێ ئەوەی کە ئەیبینن ئەمە یەکێکە لەو کۆگایانەی کە سووتاوە کە چەند کۆگایشی دیکەش لە پشتەوە سووتاوە بەپێی وتەی بەرگری شارستانی بێت کە شەش کۆگا سووتاوە ئەشێ کارەبایی تێدا بووە و مەوادی جوانکاری ئۆتۆمبیلی تێدا بوو بووە ئەمە یەکێکە لەو شوێنانی کە ئەشێ کارەبایی تێدایە کە سەرجەم ئەو بابەتانەی کە هەبووە لێرەدا سووتاوە و بەپێی وتەی بەرگری شارستانی ڕاید ئارام عەلی وتەبێژی بەڕێوەبەرایەتەکە باسی لەوە کە شەش کۆگا سووتاوە بەڵام زیانەکان تا ئێستا نەخەمڵێنراوە لەبەرەوەی تا ئێستا ئاگرەکە لە دیوی ئەم دیوە کۆنترۆڵ کراوە بەڵام لە دیوی پشتەوە لەبەرەوەی کە چەندین مەوادی تیا وەکو سپرا و ئەو بابەتانە ئەمانە ناوبەناو ئاگرەکە سەر هەڵدەداتەوە بەڵام بەگشتی کۆنترۆڵ کراوە و ئەوەی کە ماوە تەنها سەرقاڵی ساردکردنەوەین و چاوەڕوان دەکرێت بۆی کە ئەگەر لە شوێنەکە ئاگر هەبێ یاخود مەترسی تەشەنەسەندنی هەبێت ئەوە جارێکی دیکە تیمەکانی لێن هەتاوەکو بە تەواوەتی ئاگرەکە بە تەواوەتی کۆنترۆڵ دەکرێت و پاشان ئێرە بەجێ دێڵن و راپۆرتی کۆتایی بڵاو دەکەنەوە بەڵام ئەوەی کە باس دەکرێت دوکاندارەکان باسیان کردووە کە گومانی ئەوە دەکرێت کە شۆرتی کارەبا بێ بەڵام تا ئێستا بەرگری شارستانی شتێکی لەسەر ئەم بابەتە بڵاو نەکردووەتەوە.